ئای قسمەت. سلام علیکم جەماعەت و ڕەحمەت باشن؟ سەلامەتن ئەحواڵ باشن؟ سەلامەتن باشن؟ باشە ساکن ئەحواڵ باشە؟ سەلامەتن باشن؟ سەلامەت یاخوا دەست خۆش بێ. کوڕە شتێک هەیە دەڵێ بەسەرهاتێک هەیە لە کوردەواری دەڵێ ئای قسمەت. ئەوە سەر قسمەت دەگەڕێ ئەوە قسمەت ئەوە قسمەت هەموو شیرینە لە خۆی. دەست خۆش بێت. با یەک دوو نمونە بگێڕمەوە دوو نمونەی بگێڕمەوە لەسەر قسمەتی مامۆستا ئەحمەدی شەریعەی لە کتێبی پایزە برادا دوو نمونەی باسکردن کە هەردووکیان واقعین لەسەر قسمەتی. یەکێکیان دەڵێ قازی محەممەدی بێتوشێ دەگەڕیتەوە دەڵێ ڕۆژێکی دەگەڵ خێزانم مریشێکی خۆماڵیمان هەبوو بە دوای کەوتین بۆ ئەوەی کە سەری ببڕین. مریشکێکی قەڵەومان هەبوو دەڵێ بە دوای کەوتبووین بۆی سەری ببڕین بێکوچێنەوە بیخۆین. دەڵێ مریشکی خۆماڵیش گۆشتی خۆشە بە زەحمەتیش دەگرێت. دەڵێ لەو کاتەیدا میوانێک لە دەرگایدا میوانێکمان هات ئەمن دەگەڵ میوانەکەی چوومە ژوورێ مەشغوڵ بووم ئاگام لە مریشکەکەی نەما وامزانی کە خێزانم مریشکەکەی دەگری و دەیکوژیتەوە. دەڵێ ئێوارێ چاوەڕوانی ئەوەی بووین کە گۆشت و برنج بێت. وەڵا دەڵێ وەختێک کە هات تەنها برنج و شتی سادە بوو خێزانم مریشکەکەی نەکوشتبووە. دەڵێ ئەو پیاوێک کە هاتبوو ماڵێمان خێزانم زۆر حەزی بە چارەی نەدەهات هەر ئەگە دەهاتە ماڵەوە باسی دوژنە و ئەوانەی دەکرد خێزانیشم زۆر کەیفی پێ نەدەهات. ئیدی دەڵێ ئەو ڕۆژەی برنج و شلەکەمان خوارد و میوانەکە ڕۆیشت دوای دوو سێ مانگان قەدری خوای پەروەردگار دەڵێ ئەو مریشکەی کە بەتەما بووین بیکوژینەوە کە خێزانم نەیکوشتبووە دوای دوو سێ مانگان مریشکەکەمان کوشتەوە و مەلاژن ئێوارێ مریشکەکەی حازر کردبوو، وەختی نان خواردنێ بوو، ئەو پیاوەی کە چەند مانگێک پێشتر هات مریشکەکەمان خەریک بووین بیگرین، بەڵام نەبووە قسمەت و خێزانم نەیکوشتبۆوە، ئەو مریشکەی کوشتبۆوە، هەمان ئەو پیاوە ئەو ڕۆژەی هاتەوە بۆ میوان لە وەختی نان خواردنێدا، سبحان اللە. وەڵا دەڵێ وەختی نان خواردنێ گۆشت و برنجەکەیان هێنا و دەڵێ ئەمیش بە میوانەکەم گوت، گوتم کاکە بیخۆ حافێتی گیانت بێ، وەڵا برام ڕزقی خۆتە. دەڵێ بەسەرهاتەکەشم بۆ گێڕاوە و جا ئەوەیە کە دەڵێ ئای قسمەت یانی شتێک کە خوای گەورە کردیە قسمەت ئیدی هەر بە قسمەت دەبێت و ئینسان هەر بە قسمەتی دەبێت. بەسەرهاتێکی دیکەی باس کردووە دەڵێ پیاوێک دەگێڕێتەوە دەڵێ ڕۆژێکی چوومە دەرێ چوومە شاخی بۆ ڕاو و ئەوانە لەگەڵ ئامۆزایەکم چووینە دەرێ لە ناکاو کەروێشکێکمان دی کە لە بن پێمان ڕای کرد و دەرپەڕی و ڕۆیشت. وەڵا دەڵێ کەروێشکەکە گچکە بوو هەرچۆنێکی بێت بە دوای کەوتین و کەروێشکەکەمان گرت. دوای کە کەروێشکەکەم گرت دەڵێ وەلحاسڵ تۆزێک گچکە و ئەوانە بوو ئەوەی کە لەگەڵم بوو گوتی وەڵا ئیجا خۆ بە کەڵک خواردن و ئەوانە نایە ئیستفادەی لێ ناکەی بەری دەوە لێرە بەشکو تۆزێکی دیکە گەورە بێت کەسێکی دیکە بگرێ ئیستفادەی لێ بکا گەر ئەمەش ئیستفادەی لێ نەکەی کەسێکی ئیستفادەی لێ دەکات. وەڵا دەڵێ ئەمنیش قسەم نەشکاند بەڵام بەنێکم پەتێکم لە ملی کرد. گوتم بزانم قسمەتی کێ دەبێتەوە جارێکی کە دێینەوە ئێرە وەلحاسڵ بزانین چی لێ بەسەر دێ. دەڵێ پەتێکم لە ملی کەروێشکەکەی کرد و بەرمان هەڵداوە و ڕۆیشت. سبحان اللە هەر ئەو پیاوە دەڵێ سێ چوار ساڵ دوای ئەوەی چوومەوە هەمان شوێن چوومە ڕاوێ لە ناکاو کەروێشکێک لە بن پێم دەرپەڕی و ڕۆیشت. دەڵێ تاپڕێکم پێوە ناو کەروێشکەکەم کوشت. سبحان اللە کە تەماشا دەکەم ئەو پەتەی کە بە ملمدا کردبوو دوو سێ ساڵ پێش ئێستا سێ چوار ساڵ پێش ئێستا ئەگەر گچکە بوو گرتم دوایی بەرم بەرەڵام کردەوە هەر هەمان کەروێشک بوو هەمان پەتی پێوە بوو هەر بۆ قسمەتی خۆم و دوای ئەوە بوو کوشتم و ئەو کاتەی کەروێشکێکی قەڵەو بوو ئیستفادەمان لێ کرد و گۆشتمان خوارد. جا سبحان اللە تەماشا کە قسمەت ئەو پیاوە ئەو کەروێشکە کە بە کەڵکی نەهات بەرەڵای کرد بەڵام دوای هەر بۆ قسمەتی خۆی. ئێستا جاری وا هەیە کابرا دەچێتە ئەو شاخەی شتێک بە کەڵکیشی نایە هەر ئەگەر هەر تەنانەت ئەوە بێ کە لە کیس خەڵکیشی بدا بۆ خۆشی بە کەڵکی نێ هەر یانەوەتان هەیە دەیگوژیت یانەوەتان هەیە هێلکەکەی دەردێنیت کابرا هەیە دەچێتە ئەو شاخەی هێل یانی هێلانە کەوێکی دەبێنێتەوە شتێک دەبینێتەوە دەزانێت کە بۆ خۆی بە کەڵکی نایە کاکە ناڵێ با لێی گەڕێم بۆ مسلمانێکی هێلکەکەی دەرنێنم یان بەچکەکەی مەسەلە گچکەیە با ئەگەر بە کەڵکی من نێ بە کەڵکی مسلمانێکی دێ با لێی گەڕێم یعنی هەر چۆنێکی هەبێت ئیلا دەڵێ دەبێ بۆ من بێت. جاری وایە شتێک واز لێ دێنی دەڵێ با بۆ موسڵمانێکی بێ خوای گەورە هەر دەیکاتەوە قسمەتی خۆت. یان ئەوەتانێ شتێکی باشتر دەکاتە قسمەتت.